مسلمانی نتوی لقلم دا. وەک گوەفایەک لە بەرامبەر بەرخودان و گیانفیدایی گەریلاکانی پارتی کرێکارانی کوردستان پەکەکە گروپی ڕێکخستنا دێرینەکان سەردانی گەریلاکانیان لە کۆمەڵگەی شەهید لە باشووری کەرکووک کورد و هاوکاری خۆشیان بەو هێزەگەیان لە چەند لێدوانێکشیاندا ئەندامانی گروپەکە ڕۆڵی گەریلاکانیان شانبەشانی هێزەکانی پێشمەرگەی کوردستان لە پاراستنی شاری کەرکووک بەرز نرخاند و بیروباوەڕی ئەو هێزەشیان بە بیروباوەڕێکی تژی لا نشتیمانی و نتەوەی لەقەڵەم دا. ئێمە وەکو گروپێک هاتووینە سەردانی ئەم دەڤەرە ئەکەین بە تایبەتی چەند جارێکی کە هاتووینە سەرداری فەوجەکانمان کردووە هەڤاڵانی گەریلاش لێرە بوونە حەزمان کردووە ئەوانیش بەسەر کوێنەوە لەبەرەوەی هیچ جیاوازیەکیان نەکردووە ئەوان لە هەر چوار پاچەکی کوردستان چی زمانیان جیاواز بێت چی ڕێنیان جیاواز بێ هاتوونە وەکو کوردێک دیفاع لە ناوچەکەی ئێمە بکەن و هەموو کاتێ سەلماندووشیانە خاوەن شەهیدن دیفاعیان لە شەهیدەکانمان کردووە شەهیدەکانمانیان هەموو کاتێ لەژێر دەستی داعش دەرهێناوە ئێمەش بۆیە هیچ بەبێ هیچ جیاوازی هاتووینە لێرە هاتووینە سەردانیان ئەکەین و لە نزیکەوە دەستخۆشیان لێ ەکەین بێ پێشمەرگە ئێمە نەبووین هەر چوار پارچەی کوردستانیش ئەبێک بگرێت بۆ ئەوەی کەوا هیچ فەرقێک نەبێ لە بەینە ئەمانەش ئەمجارەی هاتنەکەمان بۆ لای گەریلاکانە ئەوەیش کەوا مەبدەئیەن هاتین بۆ لایەن بۆ ئەوەی کەوا ئەوانیش بۆ وڵاتی خۆیان ئەدەن بە کوشتا و ئێمەش زۆر سپاسیان ئەکەین و هەر نمونەیان زۆر بێت و گەریلا و یەکێتی ژنانی ئازادی ژەستا دووپاتی دەکەنەوە لە هەر پارچەیەکی کوردستان مەترسی لەسەر گەلی کورتە بێت ئەوان ئامادەن ببن بە قەڵغان بۆ ڕەواننەوە و بەرپەرزدانەوەی ئەو مەترسیانە هاوکات ڕاشی دەگەێنن ئەوان هەمیشە لە پێناوە دیهێنانی ئازادی گەلەکەیاندا لە هەر چوار پارچەی کوردستان ڕووبەڕووی دوژمنان دەبنەوە ئەم شێوەیەکە هێزە هەپێگە و یەژەستەر هاتنەوان مێوانە ئەم پر کێفخۆش بوونە وەکی هەموو دنیاژێ دەزانە یانیژ بۆمە ئاخەکە کوردستانی کو دەری بەژی یان هەر پارچەی کوردستانی کو دەری ئێریش سەر هەبە ئەمێ بچنانی بپارێزنش بۆمە فەرقیویا باشووردا باکووردا ڕۆژهەڵاتدا میلی ڕۆژەڤادا ژێ فەرق نینە زاتەن هونجی دەزانن یانی میلی ڕۆژەڤادا وا خەسی دا تومدان قاتلام دا درباس بکه آخه کردستان دا کرد تومدان و دیر را بکه یعنی کرد تام آخه کردستان دا چی نه به نکار به جیان بکه جیانه که آزاد واری مانوی ده بویم هزی که یعنی هم هیوی دارن همو خلکی می لیرا ذاتن کشی می خلک را نیه ای سر کرداتی می امو او گوهک نومنه بوی خواه ببینه بو ام پشرو جب توانن یکی تیخو لیرا درست بکن وی ملی دا امکن برکو لیرا ام خاکا دا چند فرمان داریم شهید کتن وک فرمان دا اول ارمانچ وک فرمان دا اول مروان لیوا شرکو فرمان دا کاکسیروان لیرا شهید کتن خوین خوان لیرا وان یکیتی کردن لیرا درست کرنم کرکو کدن بار بگه همو کرجی وی دووی بیرو باوری بچن بو ایمه نباشور نباکو روژلات روژلا فرق نید لە دوای هاتنی داعش و دەست بە سەراگرتنی بەشێک لە خاکی عێراق لەلایەن ئەو تیرۆریستانەوە هێزەکانی پارتی کرێکارانی کوردستان پەکەکە لە باشووری کەرکووک جێگیر بوون و شانبەشانی هێزەکانی پێشمەرگەی کوردستان لە چەندین داستانی قارەمانانەدا بەشداریان کردووە پارتی کرێکارانی کوردستان خاوەنی دوو شەهید و حەوت برینداری ڕێگەی ڕزگارییە لە باشووری کەرکووکی خاکی کوردستان هەردی عادل کانال یاسمانی کرکو کۆمەڵگەی شەهید.